لە دەوروبەری شارەکان ئەو زەویانەی مڵکی حکومت و یانزەوی کوشتوکاڵین هاوشێوەی ناوشار لەلایەن بەرپرسانیان دەستڕۆشتوەکانەوە دەستیان بەسەردا گیراوە. بەشێکیان کراونەتە ڤێلاو، بەشێکیان تەلبەن کراون. پەرلەمان پرۆژە بڕیارێک ئامادە دەکات بۆ لێسەندنەوەی ئەو مڵکانە. بڕیاریشە بە دوو خۆناخ ئەو بڕیارە جێبەجێ بکرێت. مڵک و ماڵی داگیرکرا و یا زەوت کرا و لەلایەن کەسانێکەوە جا هەر کەسێک هەبن بجێدرێتەوە بۆ مڵکی گشتی و ئەوە بخرێتەوە خزمەتی مڵکایەتی گشتی هەرمی کوردستان لەم دۆ خەسەختەیە کە ئەکرێ ئەوە بەکاربێنرێ بۆ زۆرێک لە پرۆژەکانی وەبەرهێنان و پەیداکردنی پارە و داهات. دەستەی دەستپاکی چەند ساڵێکە سەرقاڵی کۆکردنەوەی زانیاریە لەسەر مڵکی بەرپرسان ئەنجامێکی دیاریشی نییە. لەبارەی لێسێننەوەی مڵک و ماڵی گشتی لە بەرپرسان سەرۆکی دەستەی دەستپاکی دەڵێت پرۆژەیەکی وامان بەدەست نەگەیشتووە و تەنها لە میدیاکان گوێ بیستی بووین. دەشڵێت لێسێننەوەی مڵکی گشتی پێویستی بە پرۆژە بڕیار نییە و دیارە. هەندێک هەنگاوەندراوە، هەندێک لایەنیش خۆبەخشاندێک شتیاندایەوە، بەڵام هێشتا ژمارەکی زۆر برن بینا و مڵک و ئەوانە ماوە. ئەگەر مەسەلیش پارە و پولی ەوە دەست هاتوو بێت تاوانەکانی گەندالی کە پێم وایە ئەمە زیاتر خەڵک چاوی لەسرە بۆ نموناگە کەسێک لەسەر مڵکی گشتی دەوڵەمەند بووە. ئەوە دوو شتێ ئەو تایاوەتە تۆ کەسێک لەسەر ئەو کەسە هەیە و کەسە بێ حکم مدرێ و لای حکومەکەە لەگەڵ یا دەستی بەسە سەرەت و ساماندا بجێ یاوەتە پەرلەمان خۆی بۆ نمونە قەرارێک دەرکا بڵێ یاخود دەستەکری یاسای دەستی دەستپاشی بە زۆرێک هەمووار بکرێتەوە یاخود بە هەر ڕێگایشی یاسایی بێت. بەشێکی زۆری مڵک و بینا و زەوی حکومت لەلایەن بەرپرسانەوە دەستیان بەسەردا گیراوە و هەوڵی زۆریش دراوە بۆ لێسەندنەوەیان، بەڵام تا ئێستا هەوڵەکان ئەنجامێکی ئەرێنی نەبووە. پرۆژەکەی پەرلەمانتارانیش بۆ ئەوەیە هەوڵی گەڕانەوەی مڵکەکان بدرێت. ئەو پرۆژەیەش تا ئێستا نەچووەتە نێو گفتوگۆی پەرلەمانەوە. وەشمان سادق کوردستان 24 هەولێر.